بۆیە ئەمڕۆ شەربەتی هەنگوین یاخود هەنگوین بە شێوەیەکی عام بۆ حەساسیەت بەکارئەهێنرێ، بۆ برین بەکارئەهێنرێ، بۆ سووتایی بەکارئەهێنرێ، بۆ جۆگەی هەرس بە عام بەکارئەهێنرێ، بۆ چاو بەکارئەهێنرێ. لە مناڵا بۆ ئەو مناڵانەی کە میز ئەکەن بە خۆیانا بە شەوان ئیسفادەی لێ ئەکرێ و بۆیان بەکارئەهێنرێ. بۆ ئیلتیهاباتی سنگ و سییەکان بەکارئەهێنرێ، بۆ ڕۆماتیزمە بەکارئەهێنرێ، بۆ جگەر بەکارئەهێنرێ، بۆ گورچیلە بەکارئەهێنرێ، بۆ پرۆستات بەکارئەهێنرێ. سبحان اللە بۆ دەوالی یەعنی پرۆستات لە چۆ هەنگوین لە چۆ دوو دوو مەعدەنی جیا دوو ئۆرگانی جیا حتا بۆ ماسولکەکانی دڵ ئەمڕۆ هەنگوین بەکارەهێنرێ بۆ زیادکردنی هیمۆگڵۆبینی ناو خوێن بەکارەهێنرێ هەتا ئەمڕۆ بۆ بە یەکێک لە مادەکانی کۆزمۆتیک کە بۆ جوانکارەکانی پێست و ڕووکەشی ئینسان بەکارهێنرێ بەڵام باشتر وایە مناڵ لە خوار تەمەنی ساڵێکەوە هەنگوینی نەدرێتێ زۆر جار ئێمە ناوی مناڵە نین بە هەنگوین کە خورمامان دەست ناکەوێت کە لە کاتێکا ساوایە پێش ساڵ باشتر وایە منداڵ هەنگوینی نەدرێتێ بەڵام دوای ساڵ باشترین شتێک بۆ منداڵ هەنگوینە لەبەرەوەی کە ئەو ژەنگ و ژارەی لە دوکانەکان و لە جێلی بۆنەکان و لە شتە قوتوەکانەوە کە ئیخوا ئەم مناڵە هەمووی بێ بە ژار و ئەچێتە ناو لاشەیەوە بەو هەنگوینە سبحان اللە پاک ئەبێتەوە لەبەرئەوەی یەکێ لە شتە زۆر بەسوودەکان بۆ مناڵ چییە یەکێ لە شتە زۆر سوود بەسوودەکان منداڵ فێرکەین هەنگوین بخۆن چای نێنە بە زۆر شەکری تێکەین ئەگەر چاشی داوا کرد هەنگوینی بۆ تێکین ئەگەر شەربەتێکی داوا کرد بۆی کە بۆی شیرین کەین و بیخوا هەنگوینی بۆ تێکەین منداڵەکانمان بخەینە سەر باری هەنگوین بۆ ئەوەی کە فێر بن چونکە یەکێک لەو شتانەی کە قورحەی مەعیدەی ئینسان چاکاتەوە سبحان اللە هەنگوینە یەکێ لەو شتانەی کە دژە بەکتریا و دژە کەڕووە هەنگوینە یەکێ لەو شتانەی کە ڕیازیەکان پێش یاریەکانیان ئەیخۆنەوە چییە هەنگوینە بۆی کە قوتیان تێبێت و پەکیان نەکەوێت لە کاتی یاریە هەتا ئەمڕۆ هەنگوین خۆشەویستەکانم بۆ چاو بەکارەهێنرێ بۆ زەعیفی بەکارەهێنرێ هەتا بۆ زوعفی جنسی چونکە مادەیەکی بەقوەتە ئەو کەسانی کە زوعفی جنسیان هەیە و بەهۆی نەخۆشیەکەوە یاخود بەهۆی تەمەنەوە دیسانەوە توانن ئیستفادە لە هەنگوین کەن یان ئەو کەسانی کە حاڵەتێکیان هەیە کە پێویستیانە کە زوو بگەڕێنەوە سەر نەخۆشێکە عەمەلیات کراوە یاخود ماوەیەکی زۆر هیچی نەخواردووە یاخود کەسێکە بە ڕۆژوو بووە باشترین شت بۆی هەنگوینە کە بتوانێ ئیستیفادەی لێ بکا.